سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیانی خۆشەویست، من مامۆستا شۆرش ڕەفیق لە ئامادەیی کلێڤەری ناحوکمی وانەیەکی دیکەتان پێشکەش دەکەم بە یارمەتی خوای گەورە. لە وانەی ڕابردوودا باسی چەند دەستەواژەیەکمان کرد، فراوانیمان باس کرد، لەرێژ تەواومان باس کرد، کاتە لەرەمان باس کرد، لەر لەرەمان باس کرد وە کاتە لەرەمان وەگرت لە بۆ سیستەمی بارستای سپرینگ، لە بۆ بەندۆلیش. ئەوە چەند دەستەواژەیەک بوو لەسەر جوڵەی هارمۆنی سادە. دەمەوێت ئێستاکە ئەو پەیوەندیانە تێکەڵاو نەکەن. کاتێک تەرێ ئەو بڕە دەگۆڕێتن، ئایا ئەو بڕە چی لێ دێتن؟ ئەتو یاسای بڕەکەی بنووسە، ئایا بزانە ئەو بڕەی کە لە تو داوا دەکە چۆن دەگۆرێتن، بزان لە یاساکەی دایە، ئەگەر لە یاساکەی دابوو ئایا ڕاستەوانە یان پێچەوانەیە، ئەوجە بڕیار دەم بزان چۆن دەگۆرێتن. ئەگەر لە یاساکەی دانەبوو دەرێم لەسەری بەند نییە، هیچ کاری تێ ناکاتن، ناگۆڕێت. با دەستەواژەکان بە بیر بینمەوە. کاتە لەرەما وەرگرت لە بۆ سیستەمی بارستای سپرینگ دەمانگۆ دەکاتە دوو پای ڕەگی کەرتەکی، لێکوانەش لە بۆ بەندۆریش دەمانگۆ کاتە لەرەکەی دەکاتە دوو پای ڕەگی کەرتەکی. ئەم بارستایی سپرینگ لێکوانەش بەندۆل درێژی هەیە و ئەی جی تاودانی کەوتنەخوارێ سەربەستیش کاری تێدەکرد. کەواتە لە پەیوەندەکەیەوە دیارە کاتە لەرەی بارستایی سپرینگ بەندە لەسەر چ؟ بەندە لەسەر بارستاییەکە کە ڕاستەوانەیە بە ڕەگ، دووەم بەندە لەسەر نەگۆڕی سپرینگە کە پێچەوانەیە لە ژێر ڕەگدا. بەڵام هێزی گەڕێنەرەوەکەی ئەگەر باس بکەین، هێزی گەڕێنەرەوەی بارستای سپرینگ هەتا تێکەڵاوی لە مێشکت دروست نەبیتن، هێزی گەڕێنەرەوە لە بارستایی سپرینگ دەکاتە چ؟ ناقس K X کە پێمان دەگوت یاسای هۆک. بزانە کاتە لەرەی بارستای سپرینگ لەگەر نەگۆری سپرینگ لەگەر ڕەگی نەگۆری سپرینگ پێچەوانەیە، بەڵام هێزی گەڕێنەکەی لەگەر نەگۆری سپرینگی ڕاستەوانەیە. کاتە لەرەی بارستای سپرینگ لەسەر لادانی بەند نییە، بەڵام هێزی گەڕێنەرەوەکەی لەسەر لادانی بەندە. کاتە لەرەی بارستای سپرینگ لەگەڵ ڕەگی بارستای ڕاستەوانەیە، بەڵام هێزی گەڕێنەرەوەی بارستای سپرینگ هیچ پەیوەندی بە بارستایەوە نییە، بە گۆڕانی بارستایی ناگۆڕێتن. ئەوە لێرانە تەمەشا بکە جیان بکەوە. بە گەورەترین لادامان دەگۆ فراوانی، کەواتە هێزی گەڕێنەرەوەی بارستای سپرینگ لەسەر فراوانی بەندە، بەڵام کاتە لەرەی بارستای سپرینگ لەسەر فراوانیەکەی بەند نییە. لێرەدا لە بەندۆلی کاتە لەرەکە دەکاتە چ؟ دوو پای ڕەگی L لەسەر ئەی جی، کەواتە بەندە لەسەر چ؟ L کە ڕاستەوانەیە بە ڕەگ و بەندیشە لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست کە پێچەوانەیە لەگەر ڕەگی تاودانی کەوتنە خوارەوەی سەربەستەکە. بەڵام ئەگەر هێزی گەڕێنەرەوەکەی تەمەشا بکەم، هێزی گەڕێنەرەوەی بەندۆل دەمانگوت چ؟ پێکنەری ئاسۆی کێشی گۆیەکە دەبووە هێزی گەڕێنەرەوە کە دەیکردە چ؟ کێش FG ساینی ثێتە، ثێتەشمان گۆشە لادان بوو. ئەگەر هاتوو پەیوەندیەکەی بشچێنم، چ بشچێنم؟ کێشەکەی بشچێنم، کێش دەکاتە بارستایی تاودانی کەوتنە خوارەوەی سەربەست. تاودانی کەوتنە خوارەوەی سەربەست دەتوانم بە G بنووسم، بە ئەی جیش بنووسم، کێشە نییە. ساینی ثێتە. کەواتە تەمەشا دەکەم هێزی گەڕێنەرەکەی بەندە لەسەر چ؟ یەک دوو. هێزی گەڕێنەرەوە لەسەر درێژی بەندۆلەکەی بەند نییە. هێزی گەڕێنەرەوە لە بەندۆلی لەگە تاودانی کەوتنە خوارەوەی سەربەست ڕاستەوانەیە، بەڵام کاتەلەرەکەی لەگە ڕەگی تاودانی کەوتنە خوارەوەی سەربەست پێچەوانەیە. بزانە هێزی گەڕێنەرەوەی بەندۆلی لەگەڵ بارستای ڕاستەوانەیە، بەڵام کاتەلەرەی بەندۆلی هیچ پەیوەندی بە بارستاییەوە نیە. کەواتە ئەتوو کە بڕێکی داهاتوو دیسان دووبارەی دەکەمەوە چۆن دەگۆڕێتن پەیوەندەکەی دەنووسم. بۆ نمونە ئەم لە پرسیارێکی لە بۆ دەنمەوە، با پرسیارێکی دروست کەین. ئەگەر بارستایی گۆی بەندۆلێک ببێتە سێ ئەوەندەی یەکەم جار، ئایا کاتەلەرەکەی ئەی زیاد دەکات، بی کەم دەکات، سی ناگۆڕێت، دی دەبێتە سێ ئەوەندە؟ تەمەشا دەکەم داوای چی لەم کردیا؟ داوای لەم دەکە ئایا کاتەلەرە، کاتەلەرەی چێ؟ کاتەلەرەی بەندۆلێک. هەرێکسەر یاسای کاتەلەرەی بەندۆل دەنووسم. چی گۆڕایە؟ بارستایی گۆڕا بزانم ئایا لە یاسای کاتەلەر بەندۆل بارستایی تێدا نەخێر تێدا نییە کەواتە لەسەری بەند نییە ناگۆڕێت کاتە دەرێم ناگۆڕێتن بەڵام ئێستا ئەگە ئەو پرسیارە بیکەمە چ؟ لە جیاتی کاتەلەرەکەی بکەمە چ؟ بکەمە هێزی گەڕێنەرەوە هێزی گەڕێنەرەوە هێزی گەڕێنەرەوەکە بزان تەماشا دەکەم یاسای هێزی گەڕێنەرەوەی بەندۆل دەنووسم دەکاتە mg sine theta. بارستایەکە بوویتە سێ ئەوەندە، بارستا یەکەمان بوویتە سێ ئەوەندە، کەواتە هێزی گەڕێنەرەوەکەشی دەبێتە سێ ئەوەندە، مادام لە یاسایدایە پەیوەندەکە ڕاستەوانەیە کەواتە بە هەمان بڕ دەگۆڕێ، ئەو کاتی درم دەکاتە سێ ئەوەندە. زیادیش دەکاتن، یانی بەڵام زیادبوونەکە چۆن؟ بە بڕی سێ ئەوەندەیە، کەواتە لقی D هەڵدەبژێرم ئەگەر باسی هێزی گەڕێنەر کردن. لقی C هەڵدەبژێرم کە گە باسی کاتەلەرەی کرد، چونکە لەسەری بەند نییە. چەند تێبینێکمان هەیە لەسەر بابەتەکەی گالیلۆ یەکەم کەس بوو گالیلۆ زانا گالیلۆ یەکەم کەس بوو کە تێبینی ئەوەی کرد کە گۆشە لادانە بچووکەکاندا لەسەر کاتەلەرەکە لەسەر گۆشە لادان بچووکە لەسەر کاتەلەرە بەند نییە لەسەگۆشە لادانی. دووەم تێبینی، کاتەلەرەی بەندۆل زیاد دەکە بە زیادبوونی درێژی. پەیوەندەکە ڕاستەوانە بوو. کاتەلەرە پەیوەندەکە ڕاستەوانە بوو لەگەڵ چ؟ لەگەڵ ڕەگی L. بە کەمبوونی تاودانیش کاتەلەرە زیاد دەکاتن. ئا کاتەلەرە پەیوەندەکە چۆن بوو؟ پێچەوانە بوو لەگەڵ چ؟ تاودان بەڵام لە ژێر ڕەگ. کاتەلەرەی بەندۆل بە زیادبوونی درێژی ئەگە درێژی زیاد کاتن کات درێژ دەبیتەوە یعنی سەعات دوا دەکەوێتن کاتژمێر دوا دەکەوێتن کات درێژبی واتە کاتژمێر دوا دەکەویتن کاتەلەرە کەم بیتن واتە کاتژمێر پێش دەکەویتن بۆ نمونە ئەمن مۆعیدەکم هەیە سەعات نۆ لە فلانکە شوێنی سەعات نۆ و دە دەقە چووم، کاتێکی درێژترم خایاند لە ڕێگایێ، کەواتە ئەمن دوا کەوتم لە مۆعیدەکەی، کەواتە کاتە لەرە زۆربی کاتژمێر دوا دەکەویتن. مۆعیدەکەم لە سەعات نۆیە لە شوێنێکی دیاریکراودا، ئەمن سەعات هەشت و 50 دەقە چووم، لە ڕێگاکەی کاتێکی کەمترم پێ چوو، زووتر گەیشتمە جێگاکەی، کەواتە ئەمن پێش مۆعیدەکەی کەوتم، کەواتە ئەگە کاتە لەرە کەم بی کاتژمێر پێش دەکەوێتن، ئەوە تێکەڵاو مەکە. کەواتە زیادکردنی درێژی بەندۆل کاتەلەرە زیاد دەکاتن و کاتژمێر دوا دەکەوێتن کاتژمێر دوا دەکەوێت. کەمکردنەوەی تاودانی کەوتنە خوارەوەی سەربەست کاتەلەرەی زیاد دەکات کاتژمێر دوا دەکەوێتن. تێبینی سێمان دەرێن چێ کاتەلەرەی بەندۆل کەم دەکاتن بە کەمبوونی درێژی پێچەوانەی ئەو تێبینیە و ئەگەر ئەوە کات درێژەکە کەم کە کاتەلەرەش کەم دەکاتن کاتەلەرە کەمی کرد کاتژمێر پێش دەکەوێتن کاتەلەرە کەم کاتن کاتژمێر پێش دەکەوێتن تاودانی کەوتنە خوارەوەی سەربەست زیاد کاتن کاتەلەرە کەم دەکاتن کاتەلەرە کەمی کرد کاتژمێر پێش دەکەوێتن ئەو تێبینیان لەبیر نەکەی لە بۆ تێبینی چارم بە ئاسانی تێی بگەی بزانین تێبینی چوارم دەڵێ چێ. کاتژمێرێکی بەندۆلدارمان هەیە لە کات ڕاگرتنەکەی دوا بکەوێت کاتژمێر دوا بکەوێت گوتمان کاتەلەرە زۆرە ئەها کاتژمێر دوا بکەوێت کاتەلەرە چی زۆر دەخایەنتن دەبی ڕاستی بکەینەوە بۆ ئەوەی ڕاستی بکەینەوە دەبی دەستکاری درێژی بەندۆلەکە بکرێتن درێژی بەندۆلەکەی چ بکەین کورت بکەینەوە ئەها گوتمان کە کا دواکەوتنی دواکەوتنی کاتژمێر واتە چ ئەو دەستەواژەیە واتە کاتەلەرە کاتێکی زۆری خایاندیە بۆ نمونە کاتژمێرەکە لە بۆ ئەوەی خولەکی میلەکانی خولەکی خۆی بکاتن بۆ نمونە میلی چرکە ژمێرەکەی وەرگرینەگە بە نمونە خولەکی خۆی پێویستە بکاتن بە 60 چرکەی ئەو کاتێکی زیاتری خاندیە بە 65 چرکەی کردیتی کاتە کاتژمێرەکە دوا دەکەوێتن. لە بۆ ڕاستکردنەوە بۆ ڕاستکردنەوە ڕاستکردنەوە دەبی چ بکەین؟ دەبی کاتەلەرەی کەم بکەین کاتەلەرە کەم بکرێتن لە بۆی کاتەلەرە کەم بکرێتن ئایا درێژیەکەی چ لێکەین؟ دەرێن لەگە کاتەلەرە و درێژی پەیوەندەکە ڕاستەوان دەبێت درێژەکە کورت بکرێتەوە درێژی بەندۆلەکە کورت بکرێتەوە. ئەو جارە پرسیارەکەمان لە پێداچوونەوەی بەش پرسیار بۆ شێوازەیە تێبینیەکەمان پێچەوانە کردەوە کاتژمێرێکی بەندۆلدار لە کات ڕاگرتنەکەی پێش دەکەوێت ئا دەمێدی باسمان کرد کات کات پێش دەکەوێت. پێش دەکەوێت. دیسان نمونەی میلی چرکەژمێرەکە لە بۆ باس دەکەمەوە. میلی چرکەژمێرەکە ئەگەر هاتوو ئەگەر هاتوو یەک خولی خۆی بە 55 چرکەی بکاتن یعنی لە کات پێش ئەوەی بگاتەوە کاتی خۆی ئەوە خولێکی خۆی تەواو دەکات یعنی کاتژمێرەکە سەریعتر دەبیتن یعنی سەعاتەکە پێش کەوتیا کەواتە کە کات پێشکەوتیە کاتی خا کاتە لەرێ کاتی یە خولی کەمی کردووە کەواتە کاتژمێر پێشکەوێت واتە کاتەلەرە کەم بووە کەم دەبێت لە بۆ ڕاستکردنەوەی ڕاستکردنەوەی کاتژمێرەکە کاتژمێرەکە کە پێش دەکەوێتن لە بۆی ڕاستکەینەوە دەبی ئەو کاتەلەرەی زیاد بکەین کاتەلەرەی زیاد بکەین بۆ ئەوەی کاتەلەرەی زیاد بکەین دەستکاری چ دەکەین درێژەکەی دەکەین ئەوە دەبی درێژەکە درێژی بەندۆرەکە درێژ بکرێت درێژ بکرێت لێرە گوتمان کورت بکرێتەوە لێرە درێن درێژ بکرێتن دەستکاری تاودانی کەوتنە خوارەوەی سەربەرز ناکەین چکو سا کاتژمێرەکەمان لە شوێنێکی دیاریکراوە لە شوێنێکی دیاریکراوی زەوی تاودانی کەوتنە خوارەوەی سەربەرز ناگۆڕێت بەڵام بە گۆڕانی شوێنەکە تاودان دەگۆڕێتن. پرسیاری پرسیارێکمان هەیە پەیوەندێکی دروست دەکەین ئا تاودانی کەوتنە خوارەوەی سەربەست لەسەر ڕووی هەیف ئا تاودانی کەوتنە خوارەوەی سەربەست ئەی جی ئەی جی هەیف دەکاتە یەک لەسەر شەش شەش یەک یعنی یەک لەسەر شەشی تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی زەوی. بەراورد بکە زۆر جا پەیوەندی هاتووە لە وزاری لە نێوان کاتەلەرەی بەندۆک لەسەر هەیڤ و کاتەلەرەی بەندۆک هاوشێوەکەی لەسەر زەوی. گوتمان کاتەلەرەی بەندۆر بە گۆڕانی شوێن دەگۆڕێ، بزانین ئایا بەندۆرەکمان هەبی لەسەر زەوی بی کاتەلەرەکەی چۆنە، ئەگەر بچێتە سەر مانگی کاتەلەرەکەی چۆن دەگۆڕێتن. هەر کاتێک بەراوردمان کرد بەراورد بکەین کاتەلەرەکی دابەشی کاتەلەرەکی دەکەین. کاتەلەرەک دابەشی کاتەلەرەکی دیکە دەکەین. جا بە کەیفی خۆتە کامەی دابەشی کامەی دەکەی کێشەمان نییە کاتەلەرەی زەوی بۆ نە دابەشی کاتەلەرەی هەیڤی دەکەین گوتمان چ گۆڕا لێکوانە بەپێی تاودانەکەی تاودانی کەوتنە خوار و سەربەست بەراورد دەکەین تاودانی کەوتنە خوار و سەربەست لە ژێر ڕەگا و لەگەڵ تاودانی کەوتنە خوارەوەی سەربەست بینیمان پێچەوانە بوو مادام کاتەلەرەی زەویمان دانایە تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی زەویمان لە ژێرەوە دانا مادام کاتەلەرە هەیڤمان لە ژێرەوە دانایە کاتە تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی هەیڤمان لە سەرەوە دانا. ئێستاکە دێم دادەنێمەوە کاتەلەرەی زەوی کاتەلەرەی زەوی لەسەر کاتەلەرەی هەیڤ کاتەلەرەی زەوی لەسەر کاتەلەرەی هەیڤ دەکاتە ڕەجی تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی هەیڤ چەند بوو؟ یەک لەسەر شەشی تاودانی زەوی بوو جاری وا بە نرخ دەداتێ جاری وا پێ دەرێ لەو پرسیارەی دەرێ تاودانی کەوتنە خوارەوەی زەوی 9.81 بەکاربینە تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی هەیڤەکەش 1.63 بەکاربینە دەکرێت ئەو کاتی نرخەکانیان دادەنێمەوە و ڕەجی ڕقەمەکەی وەردەگرم دوولا دوو ناوەندەکە دەکەم پەیوەندەکە دەرچی ئەگەر بە پەیوەندیش داهاتوو ئەوە پەیوەندەکەی دادەنێمەوە لە جیات تاودانی هەیڤی دەنووسم چێ؟ یەک لەسەر شەشی ها یەک لەسەر شەشی. با بە ڕەنگی خۆی بنووسین و بی بزانی بزانە. لە جیاتی تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی هەیڤی دەنووسم چێ؟ دەنووسم یەک لەسەر شەشی تاودانی کەوتنە خوارەوەی زەوی. دێم ئێستاکە لە ژێرەوە چمان هەیە؟ تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی زەویمان هەیە ئەو ئەی جێ لەگەڵ ئەی جێ دەڕواتن کەواتە ئێستاکە کاتەلەرەی زەوی لەسەر کاتەلەرەی هەیڤ یەکسانە ڕەجی یەک دەکاتە یەک لە ژێرەوە ڕەجی شەشمان ماوە دوولا دوو نێوەندە چی بکەین کەواتە یەک جاران کاتەلەرەی هەیڤ دەکاتە کاتەلەرەی هەیڤ دەکاتە ڕەجی شەش کاتەلەرەی زەوی. کەواتە لەسەر بزانە لەسەر مانجێ تاودان کەمە کاتەلەرە زۆرە یعنی ئەو بەندۆلە ئەو سیستەمە کە بەندۆلەکەمان دەلەریتەوە کاتێکی درێژتر دەخایەنتن لە بۆی لەرەیش تەواو بکاتن بزانە کاتەلەرەکەی هەیڤ دەکاتە ڕەجی شەش ئەوەندەی کاتەلەرەی زەوی ئەگە ئەو ڕەجی شەشەی بکەمە ژمارە ئەگەر ڕەجی شەشەکەی بکەمە ژمارە کاتەلەرەی هەیڤ دەکاتە ڕەجی شەش دەکاتە 2.45 کاتەلەری زەوی یەعنی ئەگەر بەندۆلێکمان هەبێت ئەو بەندۆلە لەسەر زەوی بۆ نمونە بە یەک چرکەی لەرەیەکی کرد کاتە کاتی لەرەکەی یەک یەک چرکە بیتن ئەگە بیبینە سەرمانجێ پێویستی لە بۆی لەرێک تەواو بکاتن هێواشتر دەلەریتەوە چونکە کاتەکی درێژتر دەخایەنتن 2.45 چرکەی پێویستە. دەشتوانم ئەو پەیوەندیەی بە پێی لێلەری بنووسم چکو کاتەلەر و لێلەر هەڵگەڕاوە یەکترینە، ئێستا برێم چ؟ لە جیاتی کاتەلەرەکەی بڵێم لەرەلەری هەیڤ، هەیڤ، بزانم پەیوەندیەکە چۆنە لەگەل لێلەری زەوی. ئەو شەشە لێلەر و کاتەلەر هەڵگەڕاوە بوون، شەشەکە دەبێتە چ؟ یەک لەسەر ڕەگی شەش، یەک لەسەر ڕەگی شەش. بەهەمان شێوە گەر بیکەمە ژمارەش ڕەگی شەشەکە 2.45 ە، ئەوە پەیوەندی نێوان کاتەلەرەی زەوی و کاتەلەرەی هەیڤ. لە پرسیارێک لە پرسیارەکانی پێداچوونەوەی بەش ئەگە هەڵە نەبم پرسیاری 34 ە دەڵێت با بیکەینە ئەو پەیوەندیمان دۆزیوە یەکسەر دێمە سەر ئەو پرسیاری پەیوەندیەکە یەکسەر هەیتمان پرسیارەکەی توانە بۆ شیکار کەم کۆتا پرسیارە لەسەر ئەو بەندەی بزانە ئەو پرسیارەمان پرسیاری 38 کاتژمێرێکی بەندۆلدار بە کات ڕاگرتنێکی ڕاست ئیش دەکاتن لەسەر زەوی نێدرا سەر هەیف تاودانی هەیڤمان هەیە ئەگەر کاتژمێر دوازدەی AM دوازدەی نیوەڕۆ AM یعنی دوازدەی شەوێ دەبێتە دوازدەی AM دەست بە کات ڕاگرتن دەکات ئەو کاتە چەندە کە پاش 24 سەعات ئاماژەی پێ دەکات یان پاش 24 سەعاتی ئەگەر ئەو کاتژمێری بەندۆرە لەسەر مانگی بیتن سەعات چەند دەخونتەوە لەوێن دەرێ بزانە ئەو پەیوەندی ماوە گرت کاتەلەرەی هەیڤ مانگ دەکاتە 2.45 کاتەلەرەی زەوی تازە سەلماندمەنەوە پەیوەندیە هەموو کاتێک لە بۆ ئەوەی بزانین ئایا کاتەکە چۆن دەبیتن پەیوەندی نێوانیان چەندە لە ژێرەوەی دەنووسین 2.45 پاش چەندی ئەو کاتێکەی دایتی پاش چەندی پاش چەندی پاش 24 سعاتی ئەو ماوەی کە لەسەر بلیتمان سەرمانگە پێی زەوی 24 سعاتە بە ئاسانی توانیم بزانین ئایا چۆن سعات چەند دەخونتەوە لە سەمانجێ دووبارەی دەکەمەوە لە بۆ ئەوەی بزانین ئایا پاش 24 سعاتی کاتژمێرەکە لەسەر مانگی ئاماژە بە کاتژمێر چەندی دەکاتن پەیوەندی نێوان کاتەلەرە لە شوێنێکی دەمانێت لەسەر مانگی ئی مانگی دەکاتە 2.45 ئەوەندەی زەوی پەیوەندیەکە دەچێتە ژێرەوە چەندی کات داوە پاش چەندی پاش 24 ساعتی 24 ساعتەکەی لەسەرەوە دەنووسین دابەشەکەی کەین دەکاتە 9.8 ساعت 9.8 زانین چێ یعنی 9 ساعت و زایدەن 0.8 ساعت ئێستا من برێم لەسەر مانجێ کاتژمێرە بەندۆلدارەکە ئاماژە بە سعات 9.8 دەکاتن خۆش نییە برێم سعات 9.5 یان 9 نیوە ئەوە ئەوها خۆشتە برێم 9 سی دقیقەیە نەک برێم سعات 9.5 برێم 9 15 دقیقە نەک برێم 9.25 لە بۆی جوانتر لە کاتژمێرەکەی بگەین لە بۆ ئەوەی ئەماش جوانتر لەو بڕەی بگەین بزانین ئایا کاتژمێرەکە ئاماژەی بە چەندی داوە دەیبرێن سەعات نۆ ئەوەندە دەقیقەیە ئەها سەعات نۆ سەعات لەگەڵ ئەو point ە سەعاتی نۆ سەعاتەکە وەکو خۆی ئەوە نۆ سەعات زائیدەن ئەو point هەشت ئەها سەعاتە دەیکەمە دەقیقە جارانی شەستی دەکەم ئەوە دەکاتە چەند دەکاتە 48 کەواتە کاتژمێرەکە دەبێتە چەند نۆ 48 minute. ئەوە نۆ 48 دقیقە سەعات نۆ 48 دقیقە دەبیتن کەواتە AM یش AM لەبەر ئەوەی لە AM ی ڕەوامان کرد لە دوازدەی کەمتر بوو ئەگەر لە دوازدەی کەمتر بی هەر بە AM ی دەبینێتەوە بەڵام ئەگەر مەسەرەن لە دوازدەی زیاتر باە دەرچووبایە ئەو کات دەمان گوت PM دەگۆڕا. چەند پرسیارێکمان هەیە لە پێداچوونەوەی بەش لەسەر بابەتەکەیە ئاماژەی پێ دەکەین پرسیاری حەوت دەرێت چی بەسەر کاتەلەرەی چی بەسەر کاتەلەرەی بەندۆرێکی سادەدا دێت ئەگەر درێژەکە بکێتە دوو ئەوەندە ها کاتەلەرە لەگە درێژی پەیوەندەکەی ڕاستوانە بەڵام لە جێڕێک درێژی ببێتە دوو ئەوەندە بزان درێژەکە ببێتە دوو ئەوەندە کاتەلەرەکە دەبێتە دوو بەڵام لە ژێر ڕەگ یاخود هەموو جاران پەیوەندەکەی بنووسە باسی بەندۆل دەکە کاتەلەرەی بەندۆل دەنووسم دوو pi ڕەگی L لەسە AG ئەها درێژەکە بوویتە دوو ئەوەندە کەواتە کاتەلەکە دەکاتە دوو بەڵام لە ژێر ڕەگە ڕەگی دوو کەواتە زیاد دەکاتن بە ڕەگی دوو ئەوەندە پاشان چی دەێت کاتەلەرەکە چی لێ دێتن ئەگە بارستایەکە بێتە دووەندە کا بارستایی بارستایی هەر تێدا نیە کەواتە دەرێن ناگۆڕێت کاتەلەرەی بەندۆ لەسەر بارستایی بەند نییە. گۆی بەندۆلێکمان هەیە پرسیاری هەشتەم پڕ کراوە لە ئاو. بەندۆلە کتێب پڕی ئاوە بۆ نەوە پڕی ئاو بی کونێکی تێدا بی بەرە بەرە هێواش هێواش ئاوی لێ بزرێتە خوارەوە کە ئاو دەڕژێتە مانیان چ یانی بارستایەکە کەم دەکاتن چی بەسەر لێلەر دێتن چی بەسەر لێلەر دێتن ئەگەر گۆی بەندۆلەکە کونێکی تێ بکرێتن هێواش هێواش ئاوی لێ دەزە بکاتێت تا خاڵ دێت یانی بەرە بەرە ئاوی لێ بڕژێ و بارستاییەکەی کەم دەبێتەوە. ئێستاکە لەرەلەر دەکاتە یەک لەسەر کاتەلەرە بزانین ئایا کاتەلەرەی گۆی بەندۆلەکە چێ دەگە بارستای کەمی تۆ ئەوجە بڕیار دەدەین داخوا لەلەرەکە چێ دێ کاتەلەرەکە چ گۆڕانکە چ بەسەر هات لەلەرەکە پێچەوانەی گۆڕانکاری بەسەردا دێ کاتەلەرە نەگۆڕێ لەریش ناگۆڕێ بزانین چی لێ دێتن بزانە کاتەلەرەی بەندۆلەکەشمان دەکاتە دوو پای ڕەگی L لەسەر AG. بارستایی تێدا نییە کەواتە کاتە لەرەی بەندۆلەکەی ناگۆڕێت چونکە بارستایی کار ناکات سە کاتە لەرەی بەندۆل کە بارست کاتە لەرەکە نەگۆڕێت ئەوە لەرەکەش ناگۆڕێت. پرسیاری نۆمان لە تێبینیەکەی باس کرد دووبارەش دەکەمەوە کاتژمێرێکی بەندۆدا لە خوارەوەی چیایەک بە کات ڕاگرتنێکی ڕێک عەفوەن ئەومان باس نەکرد ئێستانەکە پرسیاری دێیە ئەوەی کاتژمێر پێش دەکەوێت دوا دەکەوێتن لە خوارەوەی چیایەک کات بە ڕێکی ڕادەگرێتن ئایا ببین لوتکەی چیاکەش هەر کات بە ڕێکی ڕادەگرێ تەمەشاکە ئەو پەیوەندێت چەند جارێک کە فکرم هینایەوە AG ئەومان سەلمان لە بەشی یەکەم نەگۆڕی کێشکردن بارستایی هەسارەکە R دووجا بزان تاودانی کەوتنە خوارەوەی سەربەرز لەگەڵ دووجای دووری نێوان چەقی دوو بارستاییەکە پێچەوانەیە کە دەچینە لوتکەی چیایەک یعنی دووریمان لە چەقی زەوی زیاد دەکات دووری زیاد دەکات کە زیاد دەکات تاودانی کەوتن خوارەوەی سەربەرز کەم دەبێتن کاتژمێرەکەت بەندۆلدارە کاتژمێرەکەمان بەندۆلدارە کە کاتە لەرەکەی کاتە لەرەکە کاتە لەرەکەی دەکاتە دوو پای ڕەگی L لەسە AG. بزانە گوتمان کە بەرز بینەوە تاودانی کەوتنە خوارەوە کەم دەبێت کە تاودانی کەوتنە خوارەوە سەر بەست کەم بێت کاتە لەرەکەی زیاد دەبێتن دەرێن نەخێر کاتەکەی بەڕێکی ڕاناگریتن بە زیادبوونی بەرزی تاودانی کەوتنە خوارە سەر بەست کەم دەکاتن و کاتە لەرەش لەگەڵ تاودانی پێچەوانەیە کاتە لەرەکەی زیاد دەکات. پرسیاری دە بوو لە تێبینەکەی باسمان کرد دووبارەشی دەکەمەوە دەڵێ ئەگە درێژی کاتژمێرێکی دیوار لە کات ئەگە کاتژمێرێکی دیوار لە کات ڕاگرتن ڕاستەکەی دوا بکەوێتن گوتمان کاتژمێر دوا کەوت یعنی کاتە لەرە زۆرە کاتە لەرەکی زۆر دەخانێتن درێژی بەندۆلەکە چی لێ بکەین؟ چی لە درێژی بەندۆلەکەی L ی چ لێ بکەین بزانین بۆ ڕاستکردنەوەی ئەها ڕاست کردنەوە لە بۆ ڕاستکردنەوەی دەبی کاتەلەرەی کەم بکەین لە بۆی کاتەلەرەی کەم بکەین کاتەلەرە درێژی پەیوەندیان ڕاستەوانەیە درێ درێژیەکەی دەبی چ بکەین کورت بکرێتەوە درێژەکەی کورت بکرێتەوە کەواتە درێژی گۆ پەتەکەی کورت دەکەینەوە. پرسیاری یازدەشمان هەیە دەرێ هەندێک جار بەندۆلێکی سادە وەک پێوەرێکی بەرزی لە فڕۆکە بەکاردێنیتن کاتەلەرەی ئەو بەندۆلە چۆن دەگوڕێتن ئەگەر فڕۆکە لە ئاستی زەوی بەرزتر بێتەوە تازەش باسمان کرد وەکو ئی لوتکەی چیایەکەی بەرزی زیاد کرد تاودان زیاد دەکات نا کەم دەکاتن بەرزی زیاد کات تاودان کەم دەکات کە تاودان کەمی کرد کاتەلەرە زۆر دەبێتن. پرسیاری دوازدەشمان هەیە ئایا کاتەلەرەی سیستەمەکی بارستای سپرینگی لەراوە لەسەر زەوی جیاوازە لە کاتەلەکەی وەک خۆی لەسەر هەیڤدا تەمەشاکە بە تەمەشاکەین کاتەلەرەی سیستەمەکی بارستای سپرینگی لەراوە دەکاتە دوو پای ڕەگی هەرچی باسی چ بابەتەکی کرد یاساوی دەنووسم M لەسەر K. گوتمان کە شوێن گۆڕا واتە تاودانی کەوتنە خوارەوەی سەربەست. جا ئی سیستەمی بارستای سپرینگ تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی تێدا نییە، کەواتە کاتەلەرەکە لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست بە نییە، دەرێن چ؟ کاتەلەرەی سیستەمێکی بارستای سپرینگ لەسەر هەیڤ هەمان کاتەلەرەی هەیە لەسەر مانگ، هەمان کاتەلەرەی هەیە لەسەر مەریخ، چونکە لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست لەسەر گۆڕانی شوێن بەند نییە. ئەدی پەیوەندێک کە دۆزیمانەوە، ئەو پەیوەندیەی کە دۆزیمانەوە دەمانگۆ چ؟ پەیوەندیەکە لە بۆ بەندۆلی بوو کە دەمانگۆ کاتەلەرە ئەوە لە بۆ بەندۆل، بەندۆل، کاتەلەرەکەی هەیڤ دەکاتە 2.45 کاتەلەرەی زەوی ئەوە لە بۆ بەندۆلی بوو. لە بۆ بارستایی سپرینگ ئەوە بارستایی سپرینگ. کاتەلەرەکەی لەسەر هەیڤ یەکسانە بە کاتەلەرەکەی لەسەر زەوی چونکو بە گۆڕانی شوێن بە گۆڕانی تاودانی کەوتنە خوارەوەی سەربەست کاتەلەرەکەی ناگۆڕێتن. ئەوە هەموو ئەو دەستەواژە و پرسیار و شتانە بوو کە لەسەر کاتەلەرەی سیستەمی بارستای سپرینگ و کاتەلەرەی بەندۆل لەوانەی داهاتوودا پرسیار لەسەر هەریەکە لە کاتەلەرەی بەندۆل شیکار دەکەم و پرسیار لەسەر کاتەلەرەی بەندۆلیش شیکار دەکەین لەگەڵ هەندێک پرسیار لە پێداچوونەوەی بەش بە هیوام سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێتن.